بەکسان بوون یان یانەی خاک و ئاکرێپ لە یەکەمی کۆمەڵەکەیان بەخشی بایانەی کوێت لە بێستنی یاری کۆمەڵە دووەمی خولی پلێکی کوردستان یانەی خاک میوانداری یانەی ئاکرێی کرد بەر لە دەستپێی شیارەکە دوێنە پلە یەکەم و دووەمی کۆمەڵەکەیان گرتبوو خاک و ئاکرێ دەیانی زۆر بردنەوە پلە یەکەمی کۆمەڵەکەیان مساگەرتر بکەن لا تایمی یەکەمی یارەکە دوێنە چەند هێرشێکیان کردە سەر گۆڵی یەکتر بەڵام سەرنجام و تایمە بێ گۆڵ و بە یەکسانی بە کۆتا لە تایمی دۆمدا سەر ڕاوێڕانەران بە ئامان جێگراکردنەوەی یارەکە لە بەرژەوەندی خۆیان چەند گۆڵانکارێکیان ئەنجامدا بەڵام ئەنجامی تایمی دۆمیش هەر وەک تایمی یەکەم مایە و یارەکە ببێ گۆڵ بە کۆتاحت بۆ ئەنجامە خاک خاڵەکانی کرد بە حەوت خاڵ و پلەی یەکەمی لە بەرژەوەندیانی کۆی لەدەستدا کەویانەیە یارەکەی بە گۆڵێکی بە بەرامبەر لە یانەی گارە بردبووە یانەی ئاکرێش با شەش خاڵەوە بۆ پلەی چوارەمی ڕزبەندی کۆمەڵەی دووەمی خولی پلەیەکی کوردستان دابەسی ئەوروو یاریمان هەبوو لەگەڵ یانەی خاک لە پێشەنگی ڕیزبەندە یارەیەکی بەڕاستی یەکجار زۆر قرز بوو بە تایبەتی بۆ ئێمە لە سەفەر هاتبووین خاڵێکیش لە ناو ساحای خاک باشە خراپ نییە ئەلحەمدوللا ئاستێکی باش هەموو یاریزانان پێشکەش کرد بۆ یاری داهات ئینشەڵا ئەنجامی باشتر بەدەست بێنی لەر لە بیدای یاری ئێمە توانیمان باڵا دەست بین لە یارەکە بەس نەمانتوانی گۆڵ بەدەست بێنین چەند فرسەیەکمان فەوتان ترمە تۆی پێیە ئینشەڵا بۆ یارەکان دیکە بتوانین قەرەبوو ئەمە بکەینەوە یارەکان لە بەرژەوەندی خۆمان بە کۆتایی بێنین بەڵام ئێمە دوو یاریە زۆر باش یاریەکەین بەڵام خاڵمان لە دەستداوە بەڵام بە تاکید لە ئاسیان زۆر ڕازیم یارزانەکان تەقسیریان نەکرد هەندێک جارش کە تۆپ پێ نایە شانست یاوەرە نابێ خاڵ زۆر لە دەستە دێ ئێمە وش بۆ نمونەوە ئێمە لە دوو یاریە توانیمان پێنج خاڵ لە دەست دێن ئەوش یعنی کارێکی باش نەبوو چکم ئێمە ئەمە مەرحەلەی دووەم قورسترە بێ یاریەکانمانە چێتە دەرەوە بەڵام هەوڵە دێن ئینشاءاللا لە یاریەکانی داهاتووە قەرەبووی ئەم خاڵانە بکەینەوە